با بانگیان بکەن یەک زەخت کردنەوەی دەبێ ئیشی مە کۆتایی پێ دێ. بەڵام ئەوڕۆ ئەمە دەمانەوێ بەڕاستی کاک ئومێد سەباع بدینین. ئەگەر کاک ئومێد سەباع ئەوڕۆ نەیبینم، ئەمن سبەینێ ئەگەر بە تەنێش بێم، ئەدێرە دادەنیشم خێمەچی هەرەدەم. بەڕاستی ڕێ لێ دەگرم. کابرایەکم ئەنی داوای مافی خۆم دەکەم. نە کۆمەڵەش چوون، نە ئاژاوە دێرێ دەنێمەوە، داوای مافەکی خۆم دەکەم. 21 فەرمانە ئەمە سێ کەس هاتینە بەبێ جیاوازی. کابرا هەیە لە ماری ئاگای هەلێ نییە، لە سلێمانییە، لە دهۆکییە، لە هەوی ئاگای لێ نییە. بەڵام ئەمە بەبێ جیاوازی هاتینە. ئێستا کە داوا لە کاک ئومێد سەباع دەکەین بەڕاستی ئەو بانگی بەشی یاسایی بکە ئەو ئیشە کۆتایی پێبینی بەسە. بەڕاستی ئەوم لێ هاتی حال دەکەم مارە منداری خۆم برێم قەرەبووی شەری ناوەخۆم هەیە دەرێم بابە شەری ناوەخۆ چییە دەرم کوڕم لێکدان لە کوتان بوو کورد عەرەبە کورد دەرێن دەرم کورد بەکرد کوڕم بەڕاستی ئەوم لێ هاتی حەیبە باسی بکەم ئێستا ئەوان لێرە کۆنگرە ڕۆژنامەنووسی ساز دەدەم بەڕاستی پێم حەیبە کە شەرمە باش شەری ئاسەواری شەری ناوەخۆ دەکەم بەڕاستی لەخوا بەزیادبی ئەوڕۆ کابینەکمان هەیە یەکێتی تێدایە، پارتی تێدایە، گۆڕانی تێدایە. ئێ ئەمە لەو کەسانەی لە لۆی ئەمەد یەکێتی بوونە زەرەرم کردیە، کابرا پارتی بۆ زەرەری کردیە، بەڵام دەبا ئەوانە بە کورد تۆ بارەمی با بەبێ جیاوازی ئەو ئیشانە فەرمانەکان تازە کەنەوە یان زەخت کردنەوەی لۆ بکەن یان تەلەفۆن لۆ وەزیری شارەوانی بکەن برێ وەزیری شارەوانی ئەو ئیشەی بڕوێنە. ئەمە خەرکی ئەو هەولێرەمە ئیمە 25 دۆلمە. هەیە 10 دۆلمە بەڵام تەنها ئی من سەتا سێیە ئی برادەرەکان کە عەموو 250 مەترە بەڵام بە حوکمی ئەمن عەقدی دایمیم هەیە عەقدی دایمی بڕیاری کشتوکاڵ بە درێ هەرچی کەسێک عەقدی دایمی هەبی سەتا سێ شمولی دەکا بەڵام ئەو برادەرانە کە لەگە منن ئەوانە هەیە عەقدی سەکەنیە ئەوە دەکا عوسمان عەقدی سەکەنی کاتی خۆی لێی داگیر کرایە ئەوە کارزان کوڕە شەهیدە. بەڕاستی هەموومان خەڵکی ئەو وڵاتەینە، هەموومان ماندینە، هەموومان کەسوکاری ئەو حکومەتەینە. بەڵێ هەموو 250 مەتر تەنها ئی من نەبی لەبەر بە حوکمی ئی من بە حوکمی ئی من با بڵێم عەقدی دایمیم هەیە، عەقدی دایمی وەزارەتی کشتوکاڵ دەرێ سەتا سێیە. بەڵام هەتا ئێستا ئەو بڕیارە کا بەڕاستی کاک ئومێد ئەگە بێت و ئەو جارە لۆمان ئەوڕۆ جێ دەنگمان نەبی بە پیر دەنگمانەوە نێ ئەم سپێدە خێمەچی هەرەدەم هەتا دەیبین.